سڵاوتان لێبێ هاوڕێیان لە لە ڤیدیۆی دووهەم لەگەڵتانین لە کەناڵی ڕەگەوە لە فێرکاری بەرنامەی Excel. وەکو ئەبینین گەیشتینە ئەم بەشەی دووهەم لە کۆتا ڤیدیۆیە یان ڤیدیۆی یەکەمە گەیشتینە ئەم ڤیدیۆ ئەم بەشەی ئەملا دێنە سەر ئەم بەشەی ئەملا جا وەکو ئەبینین هەنێک شتم نووسیوە تەنها بۆ ئامادەکاری بۆ ڤیدیۆکە ئێستا باسی ئەکەین دێنە سەر ئەم بەشەی ئەملا لەم بەشەی ئەملا وەک فۆرماتی cell ەکە یان فۆرماتی ئەو نووسینەیە ئەو شتەی کە ئێمە هەیمانە ئەتوانین بیکەین ئەگەر تۆ ویستت کاتت بۆ بگەڕێتەوە جا تەبعەن شتەکان زۆربەی ئەتوانی خۆت خودی خۆت بیکەی یان لەمێ وەکو شتی حازری هەیە بۆ ئەوەی خۆت دانەنیشی عەزێت بخۆی یان بۆ نمونە تۆ سەت ئێستا ئێمە یەک خانەمان هەیە یان دوو خانەمان زۆر بە ئاسانی ئەتوانین خۆمان شتەکان بکەین تێگەی بەڵام تۆ لەوانەیە سەت خانەت هەبێ لەوانەیە هەزار خانەت هەبێ لەوانەیە 10,000 خانەت هەبێ تێگەی ئەو کاتە ناتوانین دانشین دانە دانە بیکەین بۆیە ئەم شتانە دانراوە دەڕاستی دەسێوە لەوانەیە سوودی ئەم شتانێک شت نەزانن بەڵام تۆ لەوانەیە هەزار خانەت هەبێت ئێستا بۆ نمونە هەر ئەو نمونەمان هەیە بۆ نمونە ئەم ژمارەیە ژمارە 22 ئێمە هەندێک ژمارەمان هەیە هەزار خانەی ڕێکمان هەیە هەر خانەیەک ژمارەی تێ ئەمانەوێت بۆ نە بیکەین بە report ێک ئەمانەوێت بیکەین بە شتێک جا بۆ نمونە ئەو هەزار خانە کە ژماری تێدایە سعرە سعرەکەیش بۆ نمونە بە دۆلارە ئەگەر هینی تێ جۆری دراوی تری تێ ئەمە بۆ نمونە ئەڵێین بۆ نمونە ئەو سا ئەو ژمارەیە سعرە و بە دۆلارە ئەبێت تۆ دانیشی هەر ئەگەر ئەو شتە نەبێت ئەبێت تۆ دانیشی هەر هەزار خانەکە دانە دانە نیشانەی دۆلاری بخەیتە پاڵ بەڵام لەمێ چیە تەنها بە کلیکێک سە بۆ نمونە ئەم خانانەی ئەم لامان هەیە سی 22 32 بەو شێوە عەفوەن ئەوانە ئەبێت وەکو ئەبینین 22 32 323 ئەم بۆ نمونە ئەو شتە ئەکەین ئەگەر خانەکان دیاریکەین بەو شێوە جا بۆ دیاریکردنی خانەکان کۆنترۆڵەکەین لەگەڵ ماوسەکەیە کلیکی لای ڕاستە کۆنترۆڵ و کلیکی لای ڕاست ئەوە ئەتوانین خانەکان دیاریکەین ئێمە لەملا جەنەڕاڵ ئەگەر کلیک لەملا بکەین ئەم شتانەمان بۆ دەرەکەوێ جا تەبعەن لەگەڵ ئەوەی خوارەوە یەک شتە ئەمە سێ چوارێک کە زیاتر پێویستمان پێیەتی لە خوارەوە بمانی داناوە بۆی نەڕۆینە ناو بگەڕێین ئەمانەیش هەنێ شتی تێیە کە لە خواریشەوە نییە بۆ ئەوەی هەنێک شتەیە کە لەوانەیە کەم ئیشت پێ بکەوێ جا دێنە سەر جێنەڕاڵ یعنی ژمارەی ئیحتیادی بێ هیچ شتێک بێ هیچ ئەملاولایەک number ئەگە بیکەین بە number number ەکە بە point بۆمانی حساب ئەکات وەکو ئەبینن point جا تەبعەن لەبەرئەوەی ئێمە ژمارەکانمان نووسیوە point ی نییە کەواتە point ەکان سفر سفر دەرەچێت تێگەن ئەگەر بمانەوێت بیکەین بە currency currency یعنی دراو تێ وەکو ئێمە دراوەکە دۆلارمان هەڵبژاردووە هەمووی عەلامەتی دۆلار ئەخاتە پاڵی وەکو ئەبینین جا تەبعەن بۆ نە ئەمانەوێ بیکەین بە یۆرۆ ڕێک عەلامەتی یۆرۆ ئەخاتە پاڵی بمانەوێ بیکەین بە ئەمە هی فەرەنسیە نازانم چییە هەندێک شتی تری تێیە توانیم بازم عێراقیشی تێیە گەر درۆم نەکردبێ هەندێک شتی تێیە لەم لا ئەتوانین دەستکاری بکەین و زۆر زۆر هەموو وابزانم هەموو جۆرە دراوەکانی جیهانی تێدایە دیناری عێراقی دیناری عێراقی عێراق ئەوت بۆ شێوە ئەبینین دیناری عێراقی ئەتوانین بە دڵی خۆمان لەوانەیە تۆ کۆمپانیایەکیش بکەی شتێکت هەیە لە کۆمپانیاش نەبێ هەر بۆ خۆت هەنێک شتت هەیە توانی حەزەکەی بیکەی بە دیناری عێراقی و بەو شێوە دانەنیشی دانە دانە عەلامەتەکان دانێی بەو شێوە یەکسەر ئەتوانی select یان کەیت و عەلاماتەکەی بۆ دانێی ئینجا لەم لا توانی بۆ نە تۆ فۆرماتی هەنێک ژمارەت هەیە تۆ لەوانەیە بە date بە date هینو کردبێت یان بە بەروار پێت وات وات زانی بێ بەروارە تۆ توانی ژمارەکان بکەیتە شێوەی بەروار تۆ لەوانەیە ئەمە بەو شێوەیە کلیکیان لێ ئەکەین تۆ ژمارەکان ئەکاتە شێوەی بەروار بۆت خۆیان سێم بۆیە لەوانەیە ناڕێک دەرچێت زانی بۆ ناڕێک دەرەچێت لەبەرەوەی ئێمە بەو شێوە دامانەناوە کە بەروار بێت وەکو ئەبینین ڕێک ئەیکا بە دوانزە و ئەمە بە شێوەی سەعات ئەگەر تۆ هەنێک ژمارەت هەبێ. لە شێوەی سەعات بێ ڕێک ئەیکات بە شێوەی سەعات بۆ دۆکۆ ئەبینی percentage ئەیکا بە ڕێژەی سەتی تر وەکو ئەبینین هەنە شتێ توانێت تۆ ئەیکەینەوە بە text خۆی ژمارەیە تێگەن ئێستا گەر بۆ شێوە وەریگرین خۆی ژمارەیە بەڵام ئەیکا بە text بۆت یعنی دوایی ئەگەر ویستت functionality بیرکاری بە سەری بسەپێنی ناسەپێنە بەرەوەیش بە شێوەی text ە ڕاستە ژمارەیە بەڵام وەکو تێست مام وەکو text مامەڵەی لەگەڵا ئەکا ئەتوانین لەمێ فاریزی بۆ دانین بەو شێوە توانین لەمێ سفری بۆ زیاد کەین یان سفری لێکەم کەین ئەو شتانی تێ ئێستا ئەم بەشەمان تەواو کرد جا تێنە سەر با بێنە سەر ئەمێ ئەم بەشەمانە هەیە ئەم بەشە بۆ جا بەشێکی تری هەیە لە function ە خۆی زیاتر کە ئەچینە سەر Excel لە ڤیدیۆکانی داهاتووە ئێمە باس لە بەشی function ەکانەکەین function ەکان چیین ئێستا من نمونەیەکی بچووکم هەیە لەمێ بۆ ئەوەی جەنابتان سەیری کەن و لێ حاڵی بن کە function چییە ئێمە بۆ نمونە تۆ مامۆستای مەکتەبی بۆ نمونە دەرەجەت هەیە دەرەجەی بۆ نمونە نیوەی ساڵ و ئاخی ساڵ ئیتر هەر شتێک بێ بۆ نمونە ئێمە ژمارەکان بە لە خۆمانەوە دامانەوە 20 دەت هەیە لەگەڵ دوانزەیە تێگەن دەت هەیە لەگەڵ دوانزە تۆ لەم لا کۆیانی کردووەتەوە جا تەبعەن لە ڕێگەی function ێکەوە کۆ ئەبینین ئەم function ەکەیە function ی sum ئێمە جا دوایی باسی function ەکانەکەین کە بۆ مامۆستاکان بۆ کەسانی لە دائیرەن زۆر زۆر گرنگە کە باسی function ەکانەکەین function ی sum مان هەیە ئەم function ە چی بۆمان کردووە عەفوەن function ەکەمان تێکدا ئێستا هەر وەکو زانینێکە بۆ خۆتانیش وەکو ئەبینین function ی sum مان function ی sum مان sum مان بانگ کرد اینجا کەوانەیەکمان کردەوە اینجا و دوو خانەیەمان دیاری کرد سە خانەکە دائەخین ئەوە هەر باش بۆ شتێک کرد بۆ ئەوەی بەرچاوڕوونیەک بێت بۆ خۆتان کە کلیکمان لە enter کرد ڕێک ئەو دوو خانەیەمان بۆ ئەکا کۆکاتەوە جا خۆشەکەی لەمەیە Excel ئەمەیە magic ەکەی Excel عەفوەن عەفوەن ئەها ڕێک هەر هەموو بەس تەنە بە تەنها کلیکێک کەوامان کرد هەموو خانەکان ئەنجامەکانی خۆی لە ڕێک لە ژێری ئەوەوە دیاری ئەکات تۆ تەنها پێویستە بۆ یەک تەلەبە بیکەی بە تەنها double click ێک لەسەر ژمارەکە و کۆبینین لەو لەو نوقتە سەوزە کە زایدەکەمان بۆ دەرەچێ double click ەکەین هەموو ژمارەکان تاوەکو کۆتا خۆی ئۆتۆماتیکی بۆمانی کۆ ئەکاتەوە تەنها پێویستانی تر بۆ ئەو ئاسانکاری زۆر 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 بۆکە وەکۆ بینین ئەمە هەموو خانەکانی بۆمان کۆکردەوە جا دێنە سەر ئەم بەشە ئەم بەشە چییە ئیشی ئەم بەشە ئیشی ئەم بەشە condition ە condition یانی چی یانی مەرج مەرج ئەتوانیت مەرجێک بۆ دانێی ئەگەر ئەو شتە ئەگەر بۆ نمونە لە 50 کەمتر بوو سووری بکە ئەگەر لە 50 زیاتر بوو سەوزی بکە ئەگەر فڵانە شت بوو وای لێ بکە ئەگەر فڵانە شت نەبوو ئاوای لێ بکە بەو شێوە ئەگەر بۆ نمونە لە ئەو شتە دە بۆنە دە یەکەمەکەم بۆ دەرکە دە ئاخیرەکەم بۆ دەرکە دە ڕێژەی سەدیەکەم بۆ دەرکە ئیتر ئەو مەرجانەی پێ ئەدەی خو چاخۆی ئەمانە مەرجی حازرن لەمێ مەرجی حازرن دوایی ئەتوانین بڕۆینە سەر خۆمان مەرجەکانیش دانێین ئەوە لە داهاتووە ئەڕۆینە سەری وەکو ئەبینین ئەمە greater than یعنی ئێمە چەند خانەیەکمان هەیە توانین دیاریکەین greater than بۆ نمونە greater than چەنێ greater than بۆ نمونە پەنجا لەبەر ئەوەی هیچی نەکرد بۆ ئەوەی بۆ جاری داهاتوش خۆتان ئاگادار بن ئێمە ویستمان هەر مەرجێک هەر operation ێک هەر شتێک لەسەر هەر خانەیەک بیکەین ئەبێ ئەو خانەیە دیاریکەین باشە ئەیکەین بە 50 greater than 50 ئێستا وەکو ئەبینین ئەو خانانەی کە لە 50 گەورەترە هەمووی سوور کرد بۆمان وەکو بینین تەنها 22ەکە نەبێت لەبەرئەوەی 22ەکە لە 50 کەمترە بەو شێوەیە باشە با ئێمە بگەڕێنە دواوە بۆ ئەوەی بچینە سەر condition ێکی تر ئەممان هەیە less than بۆ نمونە 300 وەکو بینین ئەمانە هەمووی لە 300 بچووکترن تەنها ئەوە نەبێت 590 کەواتە بەو شێوە. جا حەز ناکەم من کاتەکەتان بۆ بکوژم کە دانیشم دانە دانە تاقی بکەمەوە لەبەر ئەوەی شتەکان concept ەکەی یان وەکو شێوازی کردنەکەی فێر بوون ئەوە ئەتوانی خۆت ئەوەکانی تر بکەیتەوە بەڵام هەندێک شت ئەگەر بە گرنگی بزانم هەر باسی ئەکەم کێشە نییە ئێستا ئەمەمان هەیە between لە نێوانی ئەمنە بۆ ئەمنە ئێمە بۆ نمونە لێ نێوانی سەد بۆ با بڵێن لە نێوانی 80 بۆ 200 لە نێوانی 80 بۆ 200 اینجا وابزانم ئەتوانیت بەو شێوە ئەتوانیت ڕەنگەکان بگۆڕیت یعنی بۆ نمونە تۆ تەنها لەوانەیە تێک لۆ تۆ توانین بۆ نمونە لە یەک مەجموعەیە سێ یان چوار condition بەکار بهێنیت ئەمە تەنها بۆ نمونە ئەگەر هەمووی سوور بێت تێکەچێت ئەتوانی condition ێک کە بۆ نمونە لە سەد گەورە لە پەن بۆ نە لە 90 گەورەترە تۆ مەجموعەیەک تەلەبەت هەیە ئەو کەسانم بۆ دیاری کە کە لە 90 دەرەجەیان بەرزترە بیکە بە بۆ نە سەوز ئەو کەسانە کە لە 50 خوارترە کە کەوتنە بیکە بە سوور و کەسانە کە لە 80 بۆ نەوەتن بۆ نمونە بیکە بە ڕەنگێکی بۆ نمونە زەرد بۆ شێوە تۆ توانی ئەو شتانە ئاوها لەمێ بگۆڕی وەکو ئەبینین ئەو ژمارانەی بۆم دیاری کرد کە لە نێوان 50 بۆ 200 یان 80 بۆ 200 باشە شتەکە concept ەکەی ئاسانە پێویست ناکات لەسەر خۆتانی گران بکەن ئەنە شتی تایە بۆ نمونە equal to یەکسانە بە ئەوەنە ئیتر شتەکان بە ناوی خۆیانەوە دیارە ئەمانە بۆ نمونە ئەو ژمارانەن کە دووبارە بوونەتەوە کۆ ئەبینن ئەو ژمارانەی کە دووبارە بوونەتەوە 99 99 هەردووکیانی بۆمان دیاری کردووە ئیتر شتەکان ئاسانە بۆ نمونە ئێستا ئەمە top item بۆ نەبیکەین بە دوو ئێ بۆ نەبیکەین بە دوو شتێکی زۆر زۆر جوان هات ئێمە دوو گەورەترین ژمارەمان ئەوێ لەم لە دوو گەورەترین ژمارە بەڵام وەکو ئەبینین سێ ژماری بۆمان دیاری کردووە بۆ لەبەر ئەوەی 99 99 هەردووکیان وەکو یەکن کەواتە هەردووکیان دیاری ئەکات دوو گەورەترین ژمارەیان بۆ نمونە تۆ ئەتەوێت ئەوائیلەکان دەرکەی بۆ نمونە لە شوێنێکی حەزەکەی ئەوائیلەکان دەرکەی یان ئیتر ئەو ژمارانەی کە گەورەن ئیتر نازانم ئیشەکە چییە بەڵام ئیتر ئەم function ە بتوانی بۆ شتە بەکاربێنین تەنها نمونە هێنمەوە بەو شێوە 590 گەورەترین ژمارەیە و لەگەڵ 99 99 ئەو دوانەیش هەردووکیان بە گەورەترین ژمارە حسێبەکە ئیتر ئەمە توانین بە ڕێژەی سەدی و بە average بۆ نمونە ئەمە ئەگەر بە average بیکەین با سەیری کەین ئەگەر بە average بیکەین دابەشی دووکەین ئەمە هەر لە هەمووی گەورەترە بێ بەو شێوە ئیتر هەندێک شتێت خۆتان ئەتوانن بەکاری بێن ئەمەمان هەیە ئەم مەرجەی ئەم لامان هەیە date bars ئەمە بە شێوەی جا ڕەنگەکانە گۆڕێن هەر ڕەنگەکان بۆ جوانی خۆمانە لە بۆ نمونە ئێمە ئەو چیت بۆ ئەکات گەورەترین ژمارەت بۆ وەرئەگرێت لە ناوی مەجموعەکەیە اینجا ئەو وەکو ئەو progress ە یان ئەو وەکو وەکو خانەیە پڕ ئەبێتەوە کامەیان بۆ نم لە هەمووی گەورەتر بوو full ی ئەکات کە بۆ لە 99ەکە ئێستا چەندێکە پەنجایەکە چەندێکە 22ەکە چەندێکە بەو شێوەیە خانەکان بۆ لەسەر ڕێژەی کەمی و ژمارەکان و زۆری ژمارەکان خانەکانمان بۆ یەکلایە کاتەوە جا وەکو ئەبینین ئەم تیر و ئەم ئاماژە و شتانەمانە هەیە کە بە پێی ئیتر بە پێی هەندێک condition ی خۆی ئەو شتانەمان بۆ دیاری ئەکات ئێستا وەکو شەبەکەیە وەکو خڕە وەکو چوارگۆشەیە star ە تر ئەم شتانە بۆ جوانکاری ئەگەر حەزت لێی بۆ توانی بەکاری بهێنی زیاتر با ڕاستگۆ بم لەگەڵتانە ئەمانە کەم بەکاردێن زیاتر ئەم ئەم سێ بەشەی سەرەتا بەکاردێن تۆ توانین لەم لا هەندێک شتیش هەیە بۆ نمونە rule ەکان condition ەکان بسڕیتەوە یان condition ێکی تازە دانێ هەمانی ئەویشی سەرەتا ئەو لەمان بۆکە دێنە سەر ئەم بەشە ئەم بەشە بەشێکی سادەیە باسی یان ئیش لە دیزاینی دیزاینی table ەکە یان table یان وەکو بڵێن خانەکان جا خۆی چەند خانەیەک table ێک دروست دەکات column و row ەکان table دروست دەکەن ئەمە هەر بۆ زانیاریەکی گشتی خۆتانە. توانین دیزاینەکەی بگۆڕین لەم لا گەر کلیکی لێ بکەین وەکو ئەبینین چاو column انە توانین ناوی بگۆڕین لەم لا گەر ویستمان منە degree one ئاوە شێوە توانین بە دڵی خۆمان شتەکان دەستکاری بکەین و بیان گۆڕین یان با بڵێن دیزاینەکەی لەم لا خۆی چەندین ئەوە چی بوو لەمێ خۆی چەندین ئەمەتە چەندین دیزاینی حازر و ڕاکەکات چەندین دیزاینی حازر و ئامادەی بۆ داناوە تۆ توانی بەکاریان بێنی و لەسەر زەوقی خۆت و ستایلی خۆتەوە سێت ئەمەش هەم ستایلی ئەوە تەنها ئەوە ستایلی table ێک بوو یان با بڵێن ستایلی چەند خانەیەک بوو بە یەکەوە ئەمێ توانین دەمێت تۆ تەنها ستایلی یەک خانە بگۆڕیت ئەگەر ویستت تەنها ستایلی یەک خانەیە ئەگەر ویستمان ئەتوانین بیگۆڕین بۆ شێوەیە لەملا هەنێک بەشی ترمان هەیە توانی بۆ نمونە ئەتوانی بۆ نمونە ئەگەر تۆ لە شوێنێکی بۆ نمونە وەکو ئەملا بۆ نە تۆ هەزار خانەت هەیە بۆ نمونە خانەی زۆر زۆرت هەیە ویستت لە نێوانی ژمارە دە و 34ە ویستت لە نێوانی ژمارە دە و 34ە خانەیەکت هەبێت لە بینیانە کە تۆ لە بیری چووە add ی بکەی یان ئیزافەی بکەی تۆ ئەگەر وابێت ئەوێ پێویستەکات خانە بە خانە زۆر زۆرەکە ئەو کاتە یانی هەر ناکرێ لەوانەیە تاقەتی هەر ئەو شتە نەبێت تێگەی ئەبێ دانیشی لە سەرەتاوە هەموو خانەکان بنووسیتەوە بەڵام تەنها بە یەک کلیک ئەتوانین چارەسەری کەین لەمێ ئەڕۆینە سەر ئەو خانەی کە ئەمانەوێت خانە add کەین یەک کلیک یەک کلیک لە insert ەکەین خانەیەکمان بۆ دێتە نێوانیان وەکو ئەبینین ئێستا لەملا ئەتوانین ئا بەو شێوە ڕێک ئەنجامەکەیشمان پێ ئەدا خۆی توانین خانەیەک دانێین ئەتوانی ئەگە ویستت تۆ خانەیەکی زیادەتیش خانەیەکی زیاوت حل کردووە خانێکی زیاوت add کردووە باشە توانی تەنها کلیک لە delete بکەین ئەو خانەمان بۆ ئەسڕێتەوە ئیتر ئەمە لەم لە هەنێک شتەیە بۆ نمونە ئەڵێت insert above insert فڵان insert لە بۆ نمونە لە دوایەوە لە خوارەوە لە پێشەوە لە پاشەوە ئەو شتانە خۆتان ئەتوانن بڕۆنە قوڵاییەوە لەبەرئەوەی زۆر زۆر گرنگ نییە تەنها بۆ وردەکاری زیاترە ئەمە دێتە سەر ئەوەی کە بۆ نمونە formatting بۆنە پانی row ەکە بەرزی بۆنە ئەڵێ بەرزی ئەم row ە 15 پیکسلە ئەگەر بۆ نمونە بچینە سەر پانیەکەی پانەکەی پێت ئەڵێ 18 پیکسلە بۆ شێوە ئێستا ئەو بەشەمان هەیە بۆ نمونە ئەتوانین تۆ ئەگەرەکو دیقەت بن وای لێ ئەکەین کە پانی column پانی row ەکە ببێت بە چی بە قیاسی ڕێک ئەو شتەی content ەکەی کە لە نێوێتی ئەو content ە بۆ نمونە دوو ژمارەیە ئەو تەنها ئەو نەپان بێت کە بەشی دوو ژمارە بکات زیاتر نەکا بەو شێوە تر بۆ نمونە column width ەکە row ەکەیش بەرزی row ەکە تۆ ئێمە سە بەرزی row ەکە کێشەی نییە بۆ ناگەر وەکو ئەبینین وای لێ بکەین format ەکە وای لێ ڕێک وەکو وەک خۆی لێ دێتەوە خۆی لە default ە بۆ شێوەیە ئەمە توانین ڕەنگی بۆ دیاریکەین ببینین ئەوەت لەبەرەوەی خۆمان هینێکمان پێداوە خۆمان ستایلێکمان پێداوە بۆ یەکات تۆ ستایلی پێدەی کە ستایلێکت پێدا ئەو ستایل هەنێک شت هەنێک operation ی دیزین هەیە نەک operation ەکانی تر ناتوانانی دەستکاری بکەین ئەمە توانین لەم لاوەکو قۆفڵێکی بۆ دانین بۆ ئەم بۆ ئەم بۆ ئەم هێنا بۆ ئەم cell ە بۆ نە password ێکی بۆ دانین کەسی تر ناتوانێت دەستکاری بکات تێگەی تۆ بۆ نمونە کەس تر ناتوانێت دەستکاری بکات ئەڵێ تۆ ناتوانانی دەستکاری ئەم cell ە بکەیت ئەگەر ئەبێ password ەکەی لابێ اینجا توانی دەستکاری cell ەکە بکەین بەو شێوە بۆ تۆ database ێکی گەورە هەیە لە کۆمپانیایەکی database ێکت هەیە بۆ نمونە بۆ بە Excel ە database ەکەتە بۆ شێوەیە و هەنێک وردەکاری زۆر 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 دەقیقی تیایە تۆ ناتەوێت هەموو کەسێک هەستێ دەستکاری بکە تۆ لەوانەیە کەسێک یەک ژمارە بگۆڕێت لەوانەیە گۆڕانکاریی زۆر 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 گەورە لە شتەکانە ڕوو بدا ئەڵێم بۆ نمونە یان دەرەجەی تەرەبەیەکە دەرەجەی ترە و شتانە هەمووی ئەرکە لەسەر مامۆستا یان لەسەر ئەو کەسە بە دەستکاریکردنی یەک شت ئیتر لەوانەیە شتەکان زۆر زۆر ئەگۆڕێ بۆیە تۆ توانی ڕەمزێکی بۆ دانێی password ێکی بۆ دانێی تەنانەت ئەگەر کۆمپیوتەرەکەشت کەوتە لای کەسێک نەتوانێت نەتوانێت دەستکاری cell ەکانت بکا و دەستکاری ژمارەکان بکا جا بەڕاستیەوە شتێکی زۆر زۆر جوانە ئەوە توانین تۆ لەم لە توانی لەم لە هینەکەی لابی توانین لەم لە password ەکەی لابی شتێکی زۆر زۆر جوانە کە دایان ناوە بەڕاستی ئیتر ئەم شتانە هەنێک وەکو بینین ئەوەمان تەنها hide مان کرد نەسڕیاوە تەنها hide مان کرد تێگەن hide لەگەڵ سڕینەوە جیایە hide یانی شاردنەوە ئەگەر hide ی ئەم column ە بکەین ئەوە hide مان کرد سەر بزان unhide ی بکەین unhide ی تێ unhide ی row ەکە هێنامانەوە بۆ شێوە تر هەنێک وردەکاری تێ خۆتان نتوانن تاقی بکەنەوە لەبەرەوەی زۆر زۆرە کاتیانی بەرنامەی Excel بە ئەمە هەنێک function ی حازرە ئەمانە خێنە دەرسی داهاتوو تاوەکو ئەم لە شاد و کامەران بن خواتان لەگەڵ.